بەخێر بێن بۆ بەدواداچوونی تەندروستی خۆشگوزەرانی لە ڕێگای بەخشی ئۆنلاینەوە سەبارەت بە پێکوتەی ڤایرۆسی کۆرۆنا. من ناوم مارکۆ لاهتێمانکیە و بە ئامادەبوونی دکتۆری شارەزا ئێما کایاندەر، هەروەها دکتۆری ئەغدەم هاننا نۆڤانێک جوابی پرسیارە بینەران و ئامادەبووان دەدەنەوە. بەڕێوەبردنی وەرجێر بە زمانی ئیشارە لەلایەن ساندەر ئالتۆنێن و پیرۆ فاڵک سەرپەرشتی دەکرێت. ئەم پەخشە دوای بەردەست دەبێت بە ژێر نووسی زمانی سویدی لە لاپەڕەی تهۆل یوتوبی بڵاو دەکرێتەوە، بە زمانەکانی ئینگلیزی، ئیستۆنی، عەرەبی و ڕووسی، هەروەها سۆرانی و سۆمالی دەبێت. دووبارە لەلایەن ئێوە پرسیاری زۆرمان لێکراوە، تقریبان بە گشتی 1000 بەش دەبێت. زۆر سپاس بۆ چالاکی ئێوە. بەداخەوە کاتی جوابدانەوەی هەموو پرسیارەکانمان نییە، بەڵام ئێما و هاننا ئەوەندەی بتوانن وەڵامی پرسیارەکان دەدەنەوە و پاشان لە کۆتایی کاتی ماوە تەرخانکراوە بۆ وەڵامی پرسیارە تاکە کەسەکان. ئێمە دووبارە کۆمەڵێک پرسیارمان بەدەست گەیشت کە پەیوەندیان بە تەندروستی شەخسی خۆتانەوە هەیە. ئەم جۆرە پرسیارانە ئێمە لە بەشی تەندروستی و خۆشگوزەرانی کە بەداخەوە ناتوانین وەڵام بدەینەوە، دەبێت ڕاستەوخۆ لەگەڵ دکتۆری خۆت یان پەیوەندی بە سەنتەری نەخۆشخانەوە بکەین. بۆ دابینکردنی پێکوتەی شارەوانی بەرپرسەکە لەکوێ و چ کاتێک و چ تەمەنێک و لە چە شارەوانیەک دابین دەکرێت، باشترە پشکنین بکەیت بۆ نمونە لە سایتی ئەو شارەی لێی دەژی و بیرهێنانەوەیەک بۆ هەموو لایەکەوە. کوتانی پێکوتە ئیختیاری خۆتە و بەخۆڕاییە، هەرچەندە پێکوتە ئیختیاری خۆتە، بەڵام باشترە وەری بگری زۆر گرنگیشە بۆ ئاساییکردنەوەی بارودۆخی ڤایرۆسی کۆرۆنا و یارمەتی دەریشە بۆ ئێمە. زانیاری پێکوتە بەردەستە لەم سایتە تهۆل بە ناونیشانی تهۆل نقطە فی داش کۆرۆنا ڕۆکۆتە. بەڵام لەسەر ئەو بابەتە دەچینە لای ئێمە. فەرموو زۆر سپاس مارکۆ بۆ ئەم دەرفەتە. یەکەم کورتە باسێکی بارودۆخی کوتانی ڤایرۆسی کۆرۆنا لە فیلەند و کەمێکیش لە ناوچەکانی تری جیهان دەکەین. لە یەکێتی ئەوروپاوە ئێستا چوار بەرهەمی جیاوازی کوتان بەردەستە لە ڕێگەی فرۆشتنی پێدراوە کە کاری پێدەکرێت سێ دانەی یەکەم لێرە بەکار دەهێنرێن و ئەوەی تریش هێشتا چاوەڕێی ڕێنماییەکانی ئێمەیە لەسەر چۆنیەتی بەرەو پێشچوونی بەکارهێنانی. لەمانە دوو دانەی واتە بیۆنتیک ڤایزەر کۆمەرناتی و ڤاکسینی مۆدێرنا هاوشێوەی ڤاکسینی mRNA-ە بە نزیکەی هەر 12 هەفتە جارێک دوو دەرزی لێ دەدرێت. جیاوازیەکی کەمیان لە تەمەندا هەیە ئەگەر نا ڤاکسینی زۆر هاوشێوەن. ڤاکسینی ئەسترازینیکا ڤاکسێریا بۆ ڤایرۆسی ئەدینۆ بەکاردێت، هەمان جۆر کاریگەری هەیە، بەڵام ئێستادا بە پێی ڕێنماییەتەوەیەکان تەنیا دەدرێت بە کەسانی تەمەن 6 ساڵ و سەرووتر. ئەم ڤاکسینەی چوارە کە هێشتا لە چاوەڕوانی ڕێنمایی ئێمەدایە ڤاکسینی ڤیکتۆری ئەدینۆ ڤایرۆسە کە جیاوازی لەگەڵ ڤاکسینەکانی تر بەو شێوەیە کە تەنیا یەک ژەمە ڤاکسینی بێت. لە هەفتەکانی داهاتوودا بڕیار دەدرێت کە چۆن لە فیلەند بەکار بهێنرێت. ئێستا کە پشووەکان نزیک دەبنەوە و خەڵک لە بەرنامەیدا لە خانووی گەشتیاری بمێننەوە، تێبینی ئەوە دەکرێت کە زۆرترین پرسیار لەسەر ژەمە ڤاکسین بکرێت. ئێمە ڕێنمایان لە ئێستادا وایە کە ئەم ژەمە ڤاکسینە 12 هەفتەیە، بەڵام بە دڵنیاییەوە لەسەر پەلەپەلی ڕێژدانین، بەڵام کە کاتی خۆی هات بە زووترین کات ئیشی پێدەکەین. مانای ئەوە نییە کە تۆ لە سەرەتاوە دەبێت دەست پێ بکەیەوە. ئەگەر لە ماوەی 12 هەفتەدا ژەمە ڤاکسینی دووەمت وەرنەگرتە بێ، ئەوەی ئێستا ئێمە دەیزانین بە شێوەیەکی گونجاو دەربارەی ژەمە پێکوتەکان بۆ ماوەیەکی درێژتر دەردەکەوێت کە لەم ڤاکسینەدا چ جۆرە بەرگریەکی هەیە لە قۆناغەکانی کۆتاییدا. لێرە زۆر لە ژمارەکان هەن و هەمانە
ئەمانە زۆر ورد نین لە سینمنارێکی هاونیشتمانیانی پێشوو من ئەمەم لەگەڵ خۆم برد کە لێرە کەمێک دیارە باس لە چ جۆرە ڕێژەیەک کراوە ئێستا ئێمە لە پلەی دووە بین یعنی قەی دوو و دەبینین کە ڕێژەیەکی زۆر ڤاکسین لە زیادبووندایە بە تایبەتی ڤاکسینی ڤایزەر بە ڕێژەیەکی زۆر دێت و لە هەفتەیەکدا سەدان هەزار ژەمە پێکوتە دێت بێگومان ئەمەش کاریگەری هەیە لەسەر ئەم ڤاکسینانە کە بەکار ئەهێنین و من لە ئێستادا کەمێک کوتانی ئەسترازینیکام وەلاناوە واتە ئێستا کە ئێمە بۆ کوتانی ئەسترازینیکا سنوورێکی 65 ساڵانەمان هەیە و بۆ کوتانی ئەسترازینیکا لە فینلاند بەپێی پێویست کەسانی زۆرمان نییە بۆ کوتانی ئەم ڤاکسینە ئێمە لە وڵاتەکەمان بەشی ژەمە دووی پێکوتەمان بەپێی پێویست هەیە و لە ئێستا پێویستمان بە هاوردەکردن نییە و لێرەدا دەتوانین تەماشای بکەیت کە چۆن لە فینلاند پێکوتە بەکار هاتووە و بەو شێوەیە واتە کە فینلاند زۆر بەباشی پێکوتەی بەکاری هێناوە هەموو ئەو پێکوتانەی دێنن ناو وڵاتەوە زۆر بە خێرایی دەکوترێن بەرەو باشتریش پێش دەچین دەتوانین ئەم جیاوازیە هەفتانەیە لێرە ببینین و دەبینیت کە لەوانەیە ئاماژەیەکی زۆر باشمان هەبێت کە ئێمە هەموو ڕۆژێک دەرفەتی ئەوەمان هەیە کە خێراییەکان زیاد بکەین واتە کاتێک کوتانی زیاتر بەردەستە لە فینلاند بەخشەری هەیە هەر بۆیە ئێستا ئێمە ڕۆماڵێکی کوتانی زۆر باشمان هەیە ئێستا ئەو کەسانەی کە یەک ژەمە دەرمان لە سەوزدا و ئەوانەی کە ژەمێکی تریان بە شین بۆ کراوە دەبینین ئێستا ئەگەر تەماشا بکەیت کەسانی سەروو 60 ساڵی لە نێوان تەمەنە جیاوازەکان لە سەتا 6 بۆ 70 لە ژەمە پێکوتەی یەکەم و لە تەمەنی ناوەند زۆر بەباشی بەرز دەبێتەوە بەم جۆرەش زۆر جێگەی دڵخۆشیە ئێمە ئامانج و بیرۆکەی ئەوەمان هەیە کە هەموو ئەوانەی لەسەر ڕووی تەمەنی 16 ساڵیەوەن ئارەزووی ئەوە دەکەن ژەمە پێکوتە وەربگرن بەپێی ڕێژەی پێکوتە کە لێرە نیشانمان دەدا بەلانی کەمەوە تا مانگی 7 وەرگرن کاتێک سەیری ئاستی ئەوروپا دەکەین لە ژەمی پێدانی یەکەم ئێمە زۆر باشترین ئەم ڕەنگە تۆخە واتە زۆرترین کەس کە ژەمی یەکەمیان وەرگرتووە من پێم وایە ئەم ڕەنگە تۆخە هەنگاریە بەڵام جگەلەوە ئێمەش لە ئاستێکی پێشوەی لە ئاستێکی پێشەوەین ئەمە بێگومان بەهۆی ئەوەی کە لەم لاپەڕەی دووەم دەردەکەوێت کە ئێمە استراتیژیەکمان هەیە لە هەوڵی ئەوەداین زۆرترین خەڵک ژەمە پێکوتەی یەکەم وەرگرن هەر بۆیەش ئەمە لەسەر ڕووی ڕێزبەندی وڵاتانی یەکێتی ئەوروپاداین کاتێک سەیری ئەم بەشانەی پێکوتەی دووەم دەکەین ئێمە لە دواوەترین چونکە استراتیژی ئێمە وابووە کە هاوڵاتیان بپارێزین بە پێدانی زۆرترین ڕێژەی ژەمە پێکوتەی یەکەم بۆ ئەوەی هەموو کەسێک پارێزراو بێت پاشان ئێمە سەلامەتتر دەبین بۆ ژەمە پێکوتەی دووەم ئەگەر تەماشای وڵاتی سوید بکەین بە ڕوون و ئاشکرا دیارە ئەو ڕێژە ژەمە پێکوتەی کە لەوێ دراوە کەمترە بێگومان کاتێک سەیری ئاستی جیهانی دەکەیت هەندێک لەو وڵاتانە هەن کە کوتانێکی زۆر بەرزیان هەیە و دڵیان زۆر کەس لە میدیاکانیشەوە ئاشنان بەم جۆرەکە دواتر هەر وڵاتێک هەندێک وڵاتانەکە هەر هێشتان کوتانیان بەردەست نییە واتە بەداخەوە کە ڤاکسین بە شێوەیەکی نایەکسان بە هەموو جیهاندا دابەشکراوە لەسەر پلانە پزیشکیەکانی فینلاندا دایڕشتووە بۆ پێکوتە بە تایبەتی ڕەچاوکراوە کە چە کەسانێک ڕوبەڕووی مەترسی جددی و نەخۆشی مەترسیدار و هەتا ڕوبەڕووی مردنیش ببێتەوە بەم جۆرە پلانی بۆ دانراوە بۆ لێدانی پێکوتە جگە لەوەش ئامانجی پلانی
کوتانەکە ئەوەیە کە توانای چاودێری تەندروستیش بپارێزێت، چونکە ئەویش بەشێکە لێی. بێگومان ئەگەر توانامان نەبێت لە ئاسانکاریەکانی چاودێری تەندروستیدا مردن بە ڤایرۆسەکان زیاد دەکات. فەرمانی پلانی کوتانیش بۆیە بەم جۆرەدا ڕێژراوە. هەموو ئەو کەسانەی کە ئارەزوی کوتانیان هەیە لە بەتەمەنترین کەسەوە هەتا 16 ساڵی. ئێستا ئێمە لە خێراییەکی باش داین و لە دوای کوتانی کۆمەڵی مەترسی شێوەیەکی جیاواز لە شارەوانیە جیاوازەکاندا دەگوترێت. بەڵام هەندێک شارەوانی لە پێشترە و چونکە بە شێوەیەکی هەستیار لەگەڵ بارودۆخەکەدا دەکات. ئەم هەڵبژاردەیە بەرهەمی ڤاکسین شتێکی لەو جۆرەیە کە ئێستا باسی لێوە دەکرێت، بەهۆی ئەم سنوورداریەی تەمەنی 65 ساڵەوە کە بۆ کوتانی ئەسترازاینکۆ دانراوە. من لێردا باسێکی بارودۆخی ئێستا دەکەم کە ئەمەش ئەو دۆخەیە کە لەگەڵی دەژین و زیاتر فێرە بین، بۆیە دەتوانین ئەمە لە کاتی پێویست بیگۆڕین. بەڵام لە ئێستادا کە باس لە خەڵکی خوار 65 ساڵی دەکەین، ئەگەر زنجیرەیەک کوتانی نوێ دەست پێ بکەین، هەمیشە بە mRNA دەست پێ دەکەین، چونکە دەرکەوتووە کە پەیوەندی بە بەکارهێنانی ئاسترازێنیکاوە هەیە بە تایبەتی بۆ گەنجەکاندا. زیانی زۆر دەگمەنە، بەڵام هەش بێت جددیە. ئێمە ئەو کەسانەمان هەیە کە یەکەم ژەمە کوتانی ئاسترازێنیکایان وەرگرتووە پێش ئەوەی ئاشکرا بێت کە زیانێکی وا دەگمەنی هەیە. ئێستا بڕیار دراوە دووەم دەرمانی ڤاکسینی mRNA پێ بدرێ، یعنی بەرهەمێکی جیاوازی ڤاکسین بەکاردێت. ئەمە هەڵبژاردەی یەکەمی ئێمە نییە، واتە بە شێوەیەکی گشتی بەکارهێنانی هەمان جۆر کوتان بە باشتر دەزانین. بەڵام لەم بارودۆخەدا کاتێک دڵنیان نین لە سەلامەتی ڤاکسینەکەی لە کەسانی خوار تەمە 65 ساڵ بدرێ، هەستمان بەوە کردووە کە ئەمە باشترین بژاردەی هەمووانە و لە ئێستادا ئەم حاڵەتەیە کە کەسێکی خوار تەمە 6 ساڵ ناتوانێت کوتانی ئەسترازێنیکە تەنانەت ئەگەر بشیانەوێت بەدەست بهێنێت. باشە، اینجا کەواتە بۆ ئەو کەسانەی کە تەمەنی 6 ساڵ و زیاترن دەتواندرێت هەموو ئەو ڤاکسینانە بەکار بهێندرێن. سەبارەت بە زنجیرەی نوێی کوتانیش ئێستا بڕیار دراوە کە ئەو کەسە خۆی بڕیار بدات کە چ جۆرە ڤاکسینێکی دەوێت. بەڵام لێرەدا لە حاڵەتێکی ژەمە ڤاکسینی دووەمدا بە توندی پێشنیار دەکەین کە هەمان ڤاکسین بەکار بهێنن. لە ژەمە ڤاکسینی یەکەمدا بەکاریان هێنا بوو چونکە بە پێی لێکۆڵینەوە ئەم هەنگاوە باشترینە و بۆ ئەو مەترسیانەی ئەیزانین، چونکە توێژینەوەی باشترین شێوەی کوتانەوە ئەوەی کە ئێمە بە باشترین شێوە دەزانین لەبارەی زیانەکانیەوە. گروپی سێم لە نێوان ساڵانی گروپی 16 بۆ 17 تەنیا بە ڤاکسینی کۆمەرناتی ڤایزەر بەکار دەهێنرێ، تاکە ڤاکسینە ڕێگە پێدراوە بۆ فرۆشتنی تەمەنی 60 ساڵیەوە بەرەوسەرەوە. لە ئێستادا بەم جۆرە ڤاکسینە بەکاردێن. ئەمە پێشەکەین بوو. زۆر سوپاس. سوپاس بۆ ئێمە. پاشان بابڕۆین بۆ کەسانی قسەکانی هەنا. هەنا تکایە فرم. سوپاس ئێوارەی هەموو لایەکتان باش کە بەدڵنیاییەوە حەزمان دەکرد هەمومان لە دەرەوە بین، چێش لە تیشکی خۆر و سەیری بەهار بکەین. بەڵام تۆزێکی تر باز لەوەش دەکەین. من ئەو پرسیارانە کۆ کردۆتەوە کە ئێوە بۆ ئێمەتان ناردبوو و ئێمەش باسی ئەو پرسیارانە دەکەین. ڕەنگە ئەمانە زۆرترینیان بن. بێگومان هەندێک پرسیاری تریش هەن، بەڵام ئەمانە پێشوەخت ئامە دەکراون. پرسیارەکە ئەوەیە، ئایا تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبم لە کاتێک پێکوتەشم وەرگرتووە؟ وەڵامەکەش ئەوەیە کە بەڵێ، بەڵام بە خەفیفی، یان با بڵێن بە هەست پێنەکردن. ئێمە لێکۆڵینەوە لەو جۆرە توشبووانە دەکەین لە تۆماری نەخۆشیە گوازراوەکان.
دەتوانین نەخۆشیە گوازراوەکان لە داتاکانی هەوکردن هاوپێچ بکەن. دۆزینەوەی ڤایرۆسی کۆرۆنا پاشان لە داتاکانی تۆماری پێکوتەوە هاوکاریشمان دۆزینەوەی ڤایرۆسی کۆرۆنا پاشان لە داتاکانی تۆماری پێکوتەوە ئەو کارەشمان کردووە. ئەم داتایە هەتا ئەمڕۆ کە کۆی گشتی 1278 حاڵەتی لەو جۆرە هەیە. دوای پێدانی ژەمە ڤاکسین 2.2 ملیۆنە، واتە لە 0.06 بەهۆی پێکوتەی ڤاکسین تووشی هەوکردن بوون، کە زۆرینیان نۆلە لەدا دوای وەرگرتنی یەکەم ژەمە پێکوتە بووە و دواتریش یەک لەسەر دەی پاش وەرگرتنی ژەمە پێکوتە کوتەی دووەم بووە. سەروی 1000 کەس تەنها 78 کەس لە چاودێری نەخۆشخانەدا بووە. دەیان لە چاودێری چڕدا بوون و هەموو ئەوانەی تریش بەو شێوەیە بوون کە پێویستیان بە چوونە نەخۆشخانە نەبووە. و ئێمە نازانین کە بەهۆی چ هۆکارێک ئەم ئەرێنیە کۆرۆنایان لێ دۆزراوەتەوە. ئایا بەهۆی بەرکەوتنی حاڵەتێکی ئیجابی بووە و دۆزراوەتەوە، یان دۆزینەوەیکی بێ هەست پێکردنی نیشانەکان بووە؟ بەڵام ئەمە تەنیا خاڵێکی گەورە نیشانی ئێوە دەدا کە ڕێژەی ئەم جۆرە هەوکردنە لە چ ئاستێکی نزمە. لەوانەیە زیاتر هەبێت، بەڵام وڵامی پرسیارەکە ئەوەیە کە یان تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبیت، یانیش تووشی هەوکردنی ڤایرۆسی سارس و هیچ جۆرە پێکوتەیەک لە 100% کاریگەر نییە. پاشان پرسیاری ئەوە کرابوو کە چۆن بە وەرگرتنی پێکوتەی کۆرۆنا ڤایرۆس پارێزگاری لەوانی تر بکەین، و ئەم پرسیارە بەوە دەبەسترێتەوە کە مانای کۆمەڵە چیە. دواتە تۆ پارێزگاری لە کۆمەڵانی خەڵکی تر دەکەیت و خۆت دەپارێزی لە تووش نەبوونی ڤایرۆسی کۆرۆنا، واتە زنجیرەی هەورکردن زیاد ناکە لە چاو ئەوانی بێلێدەری ڤاکسینن. کۆمەڵە بەکاردێ بۆ وشەی جیاوازی پارێزگاری کۆمەڵگە. ئێمە زۆرێک لە نەخۆشتریشمان هەیە جگە لە کۆرۆنا کە کۆمەڵێک نەخۆشی ترن. بۆ نمونە ئینفلوەنزا هەڵامەت، ئێمە لە هەوڵی کوتانی کەسە نزیکەکان داین، چونکە ئەو کەسانەی کە زۆر بە ئینفلوەنزاوە لاوازن لەوانەیە نەتواندرێت خۆیان پارێزگاری لە ڤاکسینی گونجاو پێک بهێنن. هەروەها سوڕژە یەکێکە لەوانەی کە زۆر باز دەکرێت لە ناو کۆمەڵگادا. ئێمە پێمان وایە کە نیمۆنیا خرە پێکڕۆپیسیەکان دراوە بە منداڵانی بچووک کە ڕێگر بووە لە گەشەی نیمۆنیا. هەروەها ئێمۆفلیای بی لە ڕاستیدا لە فیلەندا بنبن بڕووە. لەم نمونانەدا دەردەکەوێت کە پێکوتە چەندێک یارمەتی دەرە بۆ ڕێگری کردن لە ناو کۆمەڵەدا، و بێ بینین کە لە کرداردا چ ڕوودەدا. لێرەدا نمونەی سوڕژە کە زۆر گەورەیە بە ئار یەکسانە، واتە یەک کەسی توش بوو دەتوانێت 15-20 کەسی تر توش بکات لە دەوروبەری خۆیدا، و دەبینن کە ئەگەر ڕێژەی پێکوتە لە 100% بێت، وەکو ئەوەی دەیبینن لە لای چەپەی سەرەوە، ئەو کاتە هەوکردن دەچێتە ناو کۆمەلگا و بە شێوەیەکی تەقینەوە بڵاو دەبێتەوە. ئەگەر ڕێژەی کوتان لە 125 بێت، ئەوە هێشتا زۆر بەهێزە بۆ بڵاو بوونەوە. کاتێکیش کە ڕێژەی کوتان دەگاتە 150، هەر بە شێوەیەکی سریح خۆی لە کۆمەلگا دەگونجێنێ بڵاو دەبێتەوە. تەنها کاتێک نزیک دەبینەوە لە 175 لەوێ دەبینین زنجیرەی توشبوون کەم دەبێتەوە. دواتر کاتێک دەگەینە لە 190 زنجیرەی توشبوو زۆر کەمە، و دواتر دەگەینە بە لە 195 کە بە سنووری ڕێژەی پێکوتەی سوڕێژە دادەندرێ. دەبینین کاتێک هەوکردن بچێتە نێو کۆمەلگا و بەم شێوەیە کە کۆمەلگا بەباشی پێکوتەی لێدراوە، ئەم پەتایە ناکرێ
هەروەها بێگومان بڵاو بێتۆ باسانی. کۆرۆنا هەمانشتا کە ڕێژەی ئار یەکسانە بە خوێندنەوەکەی. بە هیچ شەوێک وەکو سێ ڕۆژە گەورە نییە، بەڵام لە بنەمادا هەمانشتا. ئەوەی ئێمە هەولی بۆ دەدەین ئەوەیە کە پێدانی زۆرترین ڕێژە ژەمە پێکوتەی یەکەم کە بتوانین زنجیرەی توشبوون کۆنتۆل بکەین، یان تەنانەت بە تەواوی بیوەستێنین لە هاویندا کە گەیشتینە ئەو ڕێژەی پێکوتینە کە لەوانەیە نزیکەی لە 170 بێت و زیاتریش. دواتر ئەو پرسیارە دروست بوو کە ئایا کەسی کوتراو دەتوانێت ڤایرۆسی کۆرۆنا بڵاو بکاتەوە بۆ کەسانی تر؟ بەڵێ، ئەمە ئەو حاڵەتەیە بە تایبەت دوای وەرگرتنی یەک ژەمە پێکوتە، چونکە هێشتا هێزی پاراستن بەو شێوەیەی کە لە دوای ژەمی دووەمەوە هەیە بەهێز نییە. بێگومان دوای یەک ژەم بەڕوونی دەبیندرێت کە ڕێژەی ماوەی ڤایرۆس کورتترە، هەرچەندە بەرگری لەش پاش یەک ژەم بەهێز نییە، بەڵام دوای ژەمی دووەم زۆر لەوە نزیک دەبێتەوە. لێرەدا وێنەی نایابی ڤیلێڕانا نیشان دەدەم کە تێیدا ئاماژە بەوەی کردووە وە بیرمان دەهێنێتەوە کە بەرگری لەش بەم نزیکانە بەدەست ناهێنین، هەر بۆیە دەبێت ڕەچاوی ئاگاداریەکانی ئێمە بن. باشە، ئەگەر لەبەر هەر هۆکارێک هێشتا پێکوتەی بەهێز وەرنەگرتووە، ئایا یەک کوتان پارێزگاری پێویست دابین دەکات؟ لەوانەیە من پێشتر لە بەشێکی قسەکانە مڵامدا بێتەوە. دووەم ژەمی ڤاکسین پێویستە بە زۆرینەی ڤاکسینی کۆرۆنا بدرێت. ڤاکسینی جانس واتە جۆنس جۆنس و جۆنس زۆرێکە لە ئەدینۆ ڤایرۆس پێکوتەی ڤیکتۆریە کە بە پێدانی یەک ژەمە دەتواندرێت ڕێژەیەکی زۆر هێزی بەرگری زیاد بکات، کە هیچ نابێت بۆ ماوەیەکی کاتی ڕزگارکەر بێ. بەڵام زۆرینەی ئەو ڤاکسینانەی کە لە بەکارهێناندا هەمانە پێمان وایە کە ژەمە دووەمی پێکوتێ. دوای ژەمی یەکەم پارێزگاریەکی باش دەکات لە کەسی وەرگری پەتە. بەڵام ئەم جۆرە توشبوونە بێ نیشانەکان دەکرێت کەسی هەورکار لە دەرەوەی خۆیدا بڵاوکاتەوە بۆ دڵنیابوون لە کاریگەری و پاراستنێکی باشتر پێویست بەو ژەمە دووەمە هەیە. چۆن بەهێزی ڤاکسینەکان بەرهەمی ڤاکسین و مەترسی پەتاو ڕێژەی ژەمەکان و بەپێی ڕێگا پێدراوی وڵات لێرەدا کورتێک لە لاپەڕی WHO لە پانەڵی چەپدا کە کەسە پەتا نیشانیە PCR ئاریان ئەرێنیە بەڕوونی نیشانەکانی کۆرۆنایە وەک تا تەنگە نەفەسی و دەبینن لێرەدا وەرگری ژەمی یەکەم و دوای وەرگرتنی ژەمی دووەم بەهێزی پێکوتە چۆنە. لە لای چەپ دەردەکەوێت لە 100 بەستوونی سفر دەڕوات و ئەو جیاوازیە دەبینیت کە دوای ژەمی یەکەم هێز و بە شێوەیەکی گونجاو باشە، بەڵام دوای ژەمی دووەم بەڕوونی باشتر دەبێت. ئەمەش ڕەنگدانەوەی توێژینەوەیە کە لەسەر ئەم ڤاکسینانە کراوەکە لە بەردەستی ئێمەدا هەیە. پاشان ئەگەر سەیری کاریگەری پاراستنی ئەم ڤاکسینە بکەین، دژی نەخۆشیەکانی مەترسیدار ئەوا لەوێ دەبینیت کە دوای ژەمی یەکەم لە پەتایەکی زۆر مەترسیدار پارێزراوە، بەڵام دوای ژەمی دووەم لە 100 پاراستنەکە بە ڕێژەیەکی زۆر بەرز دەبێتەوە، وەک دەبینن کاریگەری پاراستنی ڤاکسینەکە نابێت. لەو بەرهێنەرەکان جیاوازی هەیە، هەروەها لە جیاوازی تایبەت هەیە کە ئەم هێلکاریە لە ئەستۆ ناگرن. بێگومان هەموو ئەمانە کاریگەری لەسەر بەهێزی ڤاکسینەکە دەبێت. دواتر لە هەر شوێنێک و وڵاتێک پرسیار کرا کە ئایا هەڵگری کۆرۆنا بێت دەکرێت پێکوتە وەرگرێ. ئێمە دەزانین کە ئەوانەی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنایان گرتووە توانای مانەوەی پارێزگاری بەهێز لە 9 تا 12 مانگە و تا ڤایرۆسی کۆرۆنا زۆر
جدیتر بو به پاراستنی برگری زیاتر و آماده کن برز دبنو و برگری خانه کن به تایبتی گرینگ بو دجی پتای جاوزه کن لا تی هو ایل پیش نیاز دکن که لدوی پتای کووید جمع دومر گرن کتک زنیاری زیاتر بردست رنگ اما پیشنیاری او بکین که یک جم پیکوتا بدرید بلا لیستادا دو جم دبخشین هیچ پلیک نیا بو ورگرتنی ام واکسین کتک زنیاری زیاتر بردست رنگ اما پیشنیاری او بکین که یک جم پیکوتا بدرید بلا لیستادا دو جم دبخشین هیچ پلیک نیه با ورگرتنی واکسینه. پیوست نه که هر که نخوش کوتی واکسینه که ورگرید چون که دوای پتاکش دکره با ماویک پارزگاری بکره و اگر مروف او واکسینه بوی یکسر دوای نخوش کوتون دتوانه ورگره لیتس مترسی چی لسر نیه. رنگه هندک نشانه نخویی ترد لیدر کهوه وقت تو تاو مسئول کن ازیاریان هبه تو و اگر ماده زوری دیجیتی دا بید که دواتر کرده نوید به لگل واکسینه بلام هیچ مترسی در نیه باشه اگر واکسینه که ورگرم هشتا دا بید رنوینی خو پاریزی بکم بلام کش بله ایمه رنمایی دادین به هیوای اوی لسرتای هفته ده هاتو که دو جار پیکوتا چون بید که چه بکره باشه و چه نکره گونجاوه لستاده کسانی به تمن من پارز راو بلان تازه پیکیش دوهانی گنز که دیاری کراوی او کسانن که زورترین توش بونن که پتاکه با یکتری ده گوازنو لبارو دوخی چی اوها ده داوکاری ماسک بکار بینم رتصابی دور و نزیک و هلوست برن بر ویروسی کرونا بنوینن با شیوه ای که هشتا لناو منده ماو هر بایه حتی اگر پیکوتش ورگرد به او سنورانه زبزه کن بلام رنوینی ورد ددره لسر ورگردنی وانه جمعی یکم و دوامی ورگردو که کسکان دتوانن لیگ نزیک ببنوا یان لگل کسانی نکوتراو یان اوانه یک جمعیان ورگرتوا سبارت بمانه رنوینی زیاتر للای ایما دادره اگر کسی چی نزی چی تو لپیکوتا دترسید چون که دتوانم هانی بدم بو ورگرتنی واکسین اگر کسی چی نزی چی تو لپیکوتا دترسید چون دتوانی هانی بدی بو ورگرتنی واکسین لکو مالگا داخل کانه چی زور هن که لدرزی لیدان دترسن بدل نیا یو ریگه چاره زورم با نمونه گفتگو کردن لگل خو هاوره چی نزی چی بوشوینی لیدانی پیکوتا بی بات یعن لابتوپک بکر بنا پیش وقتا بو هیور کرنوی بلان بگشتی براوردی که این هزی کو مالگا لفیلندی دا بو لیدانی جمع واکسین لعسته چی باش ده بلام لسر جمعری تری ترسی خلق للیدانی درزی نزنم تا تنه کن بلام لکوتای منجی چوار که لیره دی بینن بپی جاواز یکن تمنه کن لسر و برو خوار و سالا چوکن حزی ورگرتنی جمع واکسین یان زیاتره لچاو گنزکن زیاتر گنزکن بیریان لیده کرده و که لیدانی درزیان گنجاوه یان نه بلان بگشتی تا چنکه او یان زاره دیارنیا چنکه رجی ترسانی لیدانی درزی لنیو کومل گاده بلان سبارت با ترسی لیدانی درزی باشتر خودی ریکاری کتان زور خیره بلان که بشوی چی سره چی او ترسه او که چی روده دال دوی کتانکه که واتا استاد سه از مونک با دست گیشتوه که پیکوتی زنکان دراوه با رجی بهیزی جاواز هیچ کشه کتا بوا دوی ورگرتنی جمی دومی استرا ایمده زانین لیستاده لبریتانیا لیکولی نوی کراوا للاین میکس انت ماج لسر پیدانی استرا جمی دومی پیکوتا در کوتوه که کمیک پاش ماوی زیاتری
جێهێشتووە. بۆ نمونە تا هەستی هیلاکی ئازاری ماسولکان، بەڵام لە ڕۆژێکدا تا دوو ڕۆژ نەماوە. ئەوانەی تووشی حاڵەتی تابوون بوونە لە سەدا دوازدە بووە، بەڵام ئەوە بەرز بووتەوە بۆ نزیکەی لە سەدا بیست و پێنج. دوای وەرگرتنی ئەسترازێنیکا و mRNA دەبێت پێش وەختە خۆت ئامادە بکەیت بۆ ئەو نیشانەی کە باسمان کرد. کەواتە جیاوازی نێوان وەبەرهێنەری دروستکەر و ڤاکسینەکان چییە؟ ئێمە ڤاکسینی mRNA بەکاردێنین، ئەوانیش مۆدێرناوە و لەگەڵ بیوچ پیفیزەر. ڤاکسینی مۆدێرنا کۆمێرناتی بە هیوای ئەوەی لە هاوینیشدا بگات بەدەستی ئێمەش و ئەنجامەکەشی نزیکەی دوای یازدە ڕۆژە لە وەرگرتنی ژەمی یەکەم دەبیندرێت. بە شێوەیەکی گشتیش زیانی پاشماوی زۆر کەمە و دەگمەنە کە لە هەرەسدا لە هەر سەد هەزار کەسێک یەک کەس تووشی دەبێت. پاشان ڤاکسینی ئەدینۆڤایرۆس بێکوتەی ڤەکتۆری هێزیان تا ڕادەیەک هێواشتر دەست پێدەکات لە چاو ڤاکسینی، و ئەم پاشماوانە دەگمەنانەی لێبەدی هاتووە وەک ناڕێکبوونی خوێن، واتە TTS. ئەم حاڵەتە لە سەد هەزار کەسێک توش دەبێت. هەر لەبەر ئەم هۆیەشەوە ئێمە بەهۆخوار 65 ساڵان پێشنیار ناکەین، بەڵکو بۆ سەروی 65 ساڵانە کە کەمتر ئەم حاڵەتیان لێ دەرکەوتووە. و پەتای کۆرۆنا خۆشی پاشماوەیەکی سووری تێکچوونی خوێن جێدەهێڵێ. بێگومان جیاوازی تریش هەیە لە زنجیرەی سارددا. ڤاکسینی mRNA زۆر بەتواناترە لە ناو زنجیرەی ساردی ڤاکسینی ڤیکتۆری ئەدینۆڤایرۆس، کە تا چەند کاریگەری پاراستنی ئەم ڤاکسینانە بەردەوام دەبێت ئێستا نازانین بەداخۆ. بەپێی کات دەردەکەوێت و لێکۆڵینەوەکانیش بەردەوامن، هەر وەک چۆن ئێمە لە فینلاند لەسەر بنەمای تۆمارکردن و چاودێری ئیش دەکەین. باشە، دواتر پرسیاری ئەوە هەبوو کە ئایا ئەگەر ڤاکسینەکان لە داهاتوودا پەریان پێ بدرێ دژی جۆرەکانی کۆرۆنا ڤایرۆسی نوێ، ئایا بە جۆرێک پشت بە نیشانەی ئەو ڤاکسینە دەبەستیت کە لە بەهاری 2021 وەرم گرتووە؟ ئایا من دەتوانم دواتر ڤاکسین وەرگرم دژی جۆرە کۆرۆنا نوێیەکان یان نا؟ ئەمەش پرسیارێکی زۆر باشە و لە ئێستادا وەڵامێکی تەواومان پێ نییە، هەر بۆیە خەریکی ڕێکخستنی جۆرەکانی پێکوتەین کە بە دڵنیاییەوە هەتاکو کۆتایی هاوین یەکەم ڕێگە پێدراوی فرۆشتن ئینجا ئێمە هەڵسەنگاندنی بۆ دەکەین، و هەتا دوای ڕێگە بەهێزکردن بە دڵنیاییەوە هەتاکو کۆتایی هاوین یەکەم ڕێگە پێدراوی فرۆشتن ئینجا ئێمە هەڵسەنگاندنی بۆ دەکەین، و هەتا ڕێکردنی بەهێز بوون و چۆن گونجاندنیان لەگەڵ یەکتری دوای ئەوەی کە ڤاکسینی mRNA و لە پێدانی ڤاکسینی mRNA بەردەوام دەبین. بەڵام ڤاکسینی لێکدراو ئەوانیش وەک پێشبینەکە بۆ داهاتوو. بەتایبەتی ئەگەر ئەنجامی بەرگری و کاریگەریان بەو شێوەیە بێت کە ئێمە هیوامان پێیەتی، ئەوە ڕەنگە سەرەتا بە ئەسترا دەست پێ بکەین. اینجا بەردەوام دەبین لەسەر mRNA و دواتر پرۆتینێک دەدەین بە هەموو ئەگەرێکی شیاو جیاوازە بۆ داهاتوو. پاشان دەپرسن کە ئەم جۆنسۆن جۆنسۆنە یان جانسن ڤاکسینی کۆرۆنا کەی لە فینلاند بەردەستە؟ ئەمە لەلایەن کەرتی دەرمانی ئەوروپا EMA ڕێگەی فرۆشتنی دەدرێتێ، وە کاربەدەستانی دەرمانی ئەوروپا جا
جمعی رابردو وتیان که کشی سورانی خوین تی تی ایس کتانی سپوتیک لیستا لجرتاو داریده اگر بیتو اوروپا کرتی تندرستی رگی پی بده با فروشتنی بلام لیستا دا هیچ جورا برارک در نتوه للاین ولاتانی یکیتی اوروپا و لیستا دا جاره نبرونی که آیا داخوا فیلند هل دسته با زیب زیکرنی عقد بو ورگرتنی ام پیکوته دوی دردک بلام لیستا نتوه همیت ولام یکدم هر وها آخر بسیار اوه که آیا بپی فصل کان پیکوتی کوتان دین بردست دبن که چون بشه به چی بهیز بلاوی پیدکری لذیهان دا و شکلی چونه که چون بتوانین بشی پیکوتا کان دابش بکری با داب سالا کان بپی رجی پیکوتا بلام لیستا دا زور برتاورونی چی و لبردزدانی با دهاتو بلام بدلنیا یو لجر لکولینی و داو اگر پیویز بکن رجی برزدکری تو اما کوی گشتی پسیارکان بو که آمادم کرده بو و مارکو لیوندر اگر پسیاری تازه هات بو لیوندر اما جمع بوده که زور سپاس بو پیشکش کردنی گفتگو کن ما زیادر در تین نو روچی گفتگو کنی هولاتیان لسر لیدانی کورونا و تیز کردن اگر یکم بسیار لسر تیستو کورونا اگر کورونا گرت به یان فلونسام ده تو هم درزی لیدم یان لیدانی درزی دکره پوزیتیف درتیم بسیار که اوه که بخوی پیکوتا دکره کاریگری لسر درزی لیدانی جواب که هبه که پوزیتیف بیم بگو من کاریگری نبه چون که لوه ویروس چی جیان کردن نیا که بمجورا به که وقتون ل سین اما جای پیکر ابو سبارت با لیدانی پیکوتا شرط نیم لیدانی دوای درزی درکه به که آیا هور کردن که به هوی درزی که بوی یعنی به تبعی خوی توشیم حالت بوی یعنی لرگی تیست و ام تیکلیا دروز نکاتن تیکلیا یکتر نبه که هور کردنی طبیعی خویتی یعن به های درزیو بو اینجا اگر یک جمع پیکوتی لیدره به من توزک پیشستا اما جمع پیکرد رنگ به هیز نشانه درکه که هور کردنی گرتوه یعنیش چه نشانه چی لیدرده که پس یاره که لیره دا اویه که اگر ام نشانه لیدر که بسی تیسته چی خود بکی من اما توزک زیاد دکم که امانا پیکوتانا که نشانه دوی درزی لیدن لیدرده که زور بیان تقریبا وکو یکن که تو خود توشی حالت بی بلا هم لدوی درزی لیدن احتمالی هی توشی چه نشانه یک بوی بلا پیشنا که یک سر بچی سردانی تیست کردن بکی بونمونه اگر بی تو تاد گرد یعن بوند لدزده یعن تا یکت زور برز بو اینجا دتوانی با سریعی بچی تیستی ورگری زور سپاس بس یک بردوان بین لسر شوازی پیکوتکانه اگر کسی که خواردنکی جیاواز به بونمونه ویگان به یعن حلال خور به او چون اتوانه پیکوتا بکر بینه و دتوانه
بەش ئێمە پێکوتەی تایبەتمان بۆ ئەم جۆرە کەسانە هەیە کە حەڵاڵ خۆرن یان ڤێگانین لەوەیە پێویست ناکە هیچ جۆرە دڵەڕاوکێکیان هەبێ ئی دەرزی تایبەتی وانمان هەیە زۆر سپاس باشە لەسەر مەسەلەی ئەمنیەتی پێکوتەی کۆرۆنا گفتوگۆمان کرد ئاماژای پێکرا یەک پرسیاری تر کە دەمەوێت تەرکیزم لەسەری بێ ئەم ئارنایە بۆ ماوەی چێشە درێژخایەنیەکان ئەگەر بەراورد بکرێ ئەمەیان چۆن ئەبێ پشکنینی بۆ بکرێ درێژخایەنە پاشماوەکانی زۆر کەمن زۆر بەکەمی لە دوای پێکوتە دەردەکەوێ بەتایبەتی لە ماوەی شەش هەفتەی لە دوای شەش هەفتە لێدانی دەرزی حاڵەتی دەگمەنن کە بۆ ماوەیەکی درێژخایەن بمێنێ هەرچەندە ئێمە تاقیم دەکەینەوە لە ژێر چاودێریدایە لە داتای فینلەندا دائیمەن تۆمار دەکرێ ئێمە دەتوانین لەگەر نەخۆشخانە بیبەستینەوە یان لەگەر هەر کەرتێکی تری تەندروستی یان با بڵێن لەگەر کەرتی تەندروستی کۆرۆنا هاو پێچ بکرێن زانیاریەکان ئەگەر نەخۆشیێکی دەگمەن یان حاڵەتێکی دەگمەن بەهۆی پێکوتەوە دەرکەوێتن ئێمە لە ڕێگەی سیگناڵی پەیوەندیمانەوە لەگەڵ بەشەکانیتی لە پەیوەندا دەبین بەڵام ئەم جۆرە مەترسیدارانە زۆر دەگمەنن کە لە پاش پێکوتە بمێنێ پرسیارێکی تر کە لەسەر لێدانی پێکوتە بۆ دووجانان ئەمانە چۆن ئەتوانن هەڵسووکت لەگەڵ ئەمبار و دۆخەیەدا بکەن ئایا دەتوانن پێکوتە بەکاربێنن یان نابێ هەموو زانیاریەکان لەسەر دووجانی لە بەشی فرۆشتنی پێکوتە ئاماژەیەک بە خاڵێکی دیاری کراو نەکراوە بۆ ئەم زانیاریەی کە ئایا دەگونجێ بۆ ئافرەتی دووجان یان نا و گفتوگۆکان لە بەردەوام بووندایە هەم پێکوتەی پشکینەکانی ئەم ئێڕ و ئەسترام کە لە بەریتانیا پشکنی بۆ لەسەری کراوە کۆتاییان پێهاتووە کە ئایا دووجانی لە دەستدانی کۆرپە یان سەلامەتی تەندروستی منداڵەکە کە لە چ بارودۆخێکدا دەبێ بەڵام ئەمە جارێ لەژێر لێکۆڵینەوە و لە چاوەڕوانی داین کە بە چ شەوەیەک ئەم منداڵە لەدایکە بێ ئایا بە تەندروستیە یان بە شێوەی وەزنێکی بچووکە یان بە چ شێوەیەکە لە چاوانی کە پێکوتیان وەرنەگرتووە ئەگەر تازە بەنیازی ئەوەی بێ دووجان بێ ئایا پێشوەختە هیچ جۆرە شتێکی پێشکەش دەکرێ بۆ بەرگری کردن ئەمە کەسانی کە داخوازی منداڵ بوونن ئەوان پێویست ناکە بەهۆی کاتی لێدانی پێکوتە بەرنامەی منداڵ بوون ڕابگرن چونکە ئەو پێکوتانەی کە لە بەردەستدان لەلایەن ئێمە تا ئێستا هیچ جۆرە شتێک بەدی نەکراوە کە مەترسی بۆ کۆرپە دروست بکە یان بۆ منداڵ یان بۆ دایکی دووجان بۆیە ئەتوانن بەردەوام بن لەسەر بەرنامەی منداڵ بوونی بیرکردنەوە لەسەر بتمانە پێبوونی پێکوتە لە جگە لە گفتوگۆکانی خۆت کە ئاماژەت پێکرد شوێنەکان تایبەتن گونجاون ئێمە بەپی زانیاریەکانی کۆکراوی پێکوتە لە بەریتانیا و لە ڕێگەی کۆکراوی زانیاریەکانی کەرتی تەندروستی جیهانی و ئەمریکی کە سیر کراوە بۆ ئافرەتانی دووجیان مەترسی گرتنەوەی کۆرۆنا و لە ڕۆژنامە جیهانیەکان ئاماژەی پێکرد کە بەپی کۆکراوی زانیاریەکان کە بڵاوکراوەتەوە ئەتواندرێ زیاتر زانیاری لەسەر وەگری تەبان هەرچەندە ئەبێ بە زمانی ئینگلیزی بخوێنیتەوە چونکە بەم شێوەیە بڵاوکراوەتەوە هەرچەندە زانیاری زیاتریش لەسەر ئەو مۆزوعانەی دووجانی بە زمانی سویدیش هەیە
لە سایتی ئێمەش بە زمانی فیلەندی و بە زمانی سویدی دڵنیام زانیاری بەم جۆرە دەست دەکەوێ. با بچین بۆ بەرەو پێشچوونی پێکوتە پرسیارەکان کە لە چه زانیارێکی ەیە لە کوێ درێ چون لێدر بە چ شێوەیەک لە فیلەندا ئەنجام دەدرێ. بەڵێ لەلانی حکومەتی فیلەنداوە بڕیار درا کە مانجی پێنج ئەتوانین ئەم جۆرە هەنگاو بنین. دوای ئاخری هەفتە سەیرەکەم زانی داخۆ لە چ شوێنێکی فیلەند کە زۆرترین ڕێژە بووە ئەگەر وابوو اینجا ئەو مند ناوچەیە زۆرترین هەنگاوی پێکوتەی بۆ دابین دەکرێتن. بەم هۆیشەوە ئەو بابەتە دەگەڕێتەوە سەر ئەوەی کە ئاسترا و لە ئێستادا کە ئێمە ئەم بڕیاری حکومت تەنها بڕیاری مۆدررنە دەگرێتەوە چکە ئێستا ئەمەیە لە بەردەستمانە ئەسترا هێشتا جارێ بە پێویستمان نەبووە بۆیە جارێ مۆدررنە دابەشەکرێ کە لە کوێوە بزانین داخوا پێویستمان بە ژەمە پێکوتەی دووەم دەبێت. ئەم جۆرە بڕیارەکە دەرچوو هەفتەی ڕابردوو بوو لە ناوچەیەک لە پایەت هامێن کە ڕێژەکەی بەرز بووە و لەو هەفتەیە و پێکوتەی زیاتری بۆ ڕەوانە کراوە. زۆر سوپاس و لەو بینەی ئاماژەت بۆت کرد گوت کێشەنی ئەگەر بێت و دوای دوازدە هەفتەش درێژتر بێت دیگە کەمتر بێ لەوەیە ئەوەی کە ئێمە ئەزانین بەپێی زانیاریە سەرەتاییەکان کە زۆر ماوەیەکی کورت پێویست ناکە هەنگاو بنین هەم ئەوە ئەڕێنایە و هەم ئەدەبێنەوە پێکوتەیە زانیاریمان لە بەردەستە کە بۆ مەسلەی فرۆشتن کە هۆکارێکی گرنگ بوو بۆ پشکنینەکە کە ئەو کاتە ماوەیە دیاری کرا وە بەرهێنەرەکان کاتێکی گونجاویان نەبوو لە دوای بڵاوبوونەوەی ئەمپەتایە و ماوەی درێژخایەنەکە کە بینیان زیاترە باشترە هەرچەندە پرسیارەکە لێردا ئەوەیە ئەگەر بێت و لە حاڵەتەکی زۆر مەترسیدار بین یان با بڵێن پەتای ڤایرۆسە جیاوازەکان بڵاوە ببنەوە لە نێو کۆمەڵگادا بێگومان بەسەری بەشی دووەمیش ئەکەوێتە بابرێن بازاڕەوە بەم نزیکانە زانێر زیاتر دێتە بەردەستە. زۆر باشە ئەی سەبارەت بە پێکوتەی منداڵان وتتان لە سەرووی 16 ساڵیەوە بڕیار دەرچووە بۆ ڕێگە پێدانی فرۆشتنەی بۆ منداڵان چۆن هەنگاو دەنێن؟ بەڵێ لە ڕاستیە هەیتمان زانیاری پێشوەختەکان ئەوەیە کە بیوتیک فایس کە لەلانی دامودەستگای حکمی ئەمریکا کە سەرپەرشتی پێکوتە دەکات کۆبنەوەی کرابوو بۆ هەموو وڵاتانی جیهان کراوە بوو دەتوانن سیر بکەن و کە بزانن بەرپرسانی جیهان و ئەمریکا جۆرە گفتوگۆیەک لەسەر ئەم بابەتە دەکەن. ئەوروپا و تەندروستی ئەوروپا بڕیار لەسەر ئەمە دەدا کە تا مانجی شەش تا هاوین بزانین داخوا بە چ شێوەیەک ئێمەش هەنگاو بنین و خۆشمان ئامادە بکەین بۆ ئەم پێکوتەی منداڵان بزانین چ جۆرە بەرکەوتەیەکیان بەرکەوتەیەکی مەترسیان تووشە بێ یان دایک و باوکان چۆن هەڵچووکەوت لەگەڵ ئەم بارودۆخە تازەیە دەکەن بۆ منداڵان کاتێککە پێکوتەیەکە هاتە بازاڕەوە. لە فیلەندا شەو ئێمە پێشنیارەکەین کە بەکاری بێنن ئەو پێکوتەی ئار لە بینی 15 و 16 ساڵیدا باشترەکە لە چاو گەنجانی تۆزێک بەتەمەنتر. بسیاری زۆریشمان بۆ هاتووە لەسەر ڕەگەزنامەی ئێ بۆ نمونە ئەو کەسانەی کە خەڵکی وڵاتێکی ترە کە لێرە لە ڕێگەی خوێندنیان ئیشەوە دامەزراون ئەژین ئەوان چۆن پێکوتیانەوە بەردەکەی بەڵێ ئەوانش بوانیش بەردەستە ئەوانەی کە لەگەڵ ئێمە دەژین لێرە
بێگومان پێکوتیان پێشکەش دەکرێت کە لە یەکێتی ئەوروپا و گفتوگۆ کراوە ئەمە حاڵەتێکی وانییە کە بڵێ بۆ کەسانی گەشت و گوزار دابینکرابێ بەڵام بۆ ئەوانەی کە ماوەیەکی درێژخایەن لێرە دەژیان بۆ ماوەیەکی هەمیشەیی لە فینلەند نیشتەجێ ئەتواندرێ ئەم پێکوتەیە لەلایەن شارەوانیەوە بۆی دابین بکرێ زۆر سپاسم پرسیارێکی گرنگتر کە لەسەر ئاسترا پێکوتی ئاسترا خەڵکانێکی زۆر هەیە کە دەیە بەسەرعی تر وەربگرێت لە چاوەی کە چاوەڕێ بکە نۆبەتی خۆی بێتن ئایا دەکرێت ئاسترا پێکوتی ئاسترا وەربگیرێ کە کەمتر لە خوار لە 65 ساڵی دانە ئێمە گفتوگۆ لەسەر ئەمە زۆر کراوە و پرسیار کراوە کە ئەگەر ئێمە پێشنیارەکەین بۆ ئەوانەی 65 ساڵی و بەرەوسەرەوە پێکوتەی کە وەردەگیرێ بەڵام بۆ خوارتر چاوەڕێ ئەوەی بکەن کە بەخۆش بە خۆبەخشانەی خۆیانەوە وەربگرن ئەمانە پرسیارن کە ئێمە بیری لێکەینەوە دوای زانیاری زیاتر بڵاو دەکرێتەوە ڕێک بەو هۆیشەوە ئێمە کە کەمێک پێشووتر ئاماژەمان پێکرد کە نابێ هەڵبژاردەیی بێ خوار 65 ساڵیەکان بەڵام ئەمە ئێستا زانیاری بەردەست لە ئێستادا بەم جۆرەیە بەڵام ڕەنگە گۆڕانکاری بەسەدا بێ باشە تۆزێک قسە تازە قسەت لەسەر ئەوەی کرد کە لە گفتوگەکانی هانە ئەتوانی تۆزێک هانە زیاتر ڕوونی بکەوە کە بەرگری ئەم پێکوتەیە چۆن دابەشکراوە کە گەیشتین بە حاڵەتی نۆهات لە سەتامەمانە چی بوو دەبوات لە جەلەسەکەی پێشووتریش ئاماژەمان پێکرامان بیرمان هێنا بە کە ئاماژە پێکردم بەهێزی پێکوتە یەک مەترسی لە سەدایە ئەوەش لە دوای دەرزی لەدانی ئەو کەسە کە چۆن زیادەکرێتەوە لەگەڵ ئەو کەسەی کە پێکوتەی وەرنەگرتووە دەبوا لە جەلەسەکەی پێشووتر ئێمە ئاماژەمان پێکرد بووە کە بەهێزی پێکوتە یەک ناقص لە سەدایە ئەمەش بەمانای ئەوەی دێ کە ئێمە تا چەندێک دەتوانین کۆترۆلی پەتا بکەین لە چاو یان زیادکەینەوە لە چاو ئەو کەسەی کە پێکوتەی وەرگرتووە یان ئەو کەسی کە وەری نەگرتووە لەم ڕێگەیەوە دەتوانین جیان بکەینەوە کە چێهانیان لە بەشی مەترسی پەتایەکاندایە دەتوانی بە خۆت وەکو بە قەڵەمێک ئاماژەی پێ بکەیت کە بە چ جۆرێک دەتوانی خۆت وەکو وێنێک بیچێشی یەک ناقص لە سەدا جیاکاری بکەیت لە نێوانە ئەو کەسانی کە پێکوتیان وەرگرتووە یان نە لە چاوانەی کە وەریان نەگرتووە دەتوانین لە جەلەسەی داهاتووە ئاماژەی پێ بکەین ئەمە تۆزێک بە زەحمەتە بۆ خەڵک لە ڕوونکردنەوەی تۆ تێبگەن ئینجا با بچین بۆ سەر مۆزوعەکانی تر کە ئەگەر وا دەرچوو کە لە دوای لێدانی ژەمە یەک کەمی پێکوتە پێویستەکە بچی ئی دووە میشۆر بگریەوە ئێمە بە پێڕێ نوێنیەکان بەڵێ دەیدەین بە ژەمە دووەم وەکو پێشووتریش ئاماژەم پێکرد کە ڕەنگە لە مەجالێکە ئاماژەی زیاتری باشی بەشی دووەم بکەین بەڵام لێرەدا هەمان ئەو مۆزوع هەر دێتەوە پێش کە نەخۆش دەکەوێ لە بەشی پێش لێدانی ژەمی یەکەم چونکە ئەمە هیچ لە حاڵەتێکی پەلەدانی ئەمە دوای چەند مانگی شتر زیاتر ژەمە پێکوتەی دووەم لە چەند مانگی شتر دەتوانێت بەکار بێنێ ئەی لە داهاتوودا کە ئایا ئێوە هیچ جۆرە پێشنیارێکتان هەیە کە ئایا ژەمە پێکوتەکان بەپێ پێویستن یان کەمن لە ئێستادا بەپێی کەرتی تەندروستی جیهانی پێشبینی ئەوەی کردووە کە بەکۆی گشتی 8 ملیار لە جیهان هەتا کۆت
تا سرەتای 2024 هەمووی پێکوتە وەربگرن، بەڵام پەیوەندیشی بەسەر مۆزوعی جیاواز هەیە کە تا چەندێک ئەتوانین هەنگاوەکان بەرەو پێش ببین و پەتا گۆڕینی پەتا بە شێوەیەکی ئەکرێ بگین بەو هەنگاوی ئەگەر ئەم ڤایرۆسە گۆڕانکاری بەسەردانێ. ئەم پرسیارانە بەبەردەوامی لەبەردەستن ئەو کاتێک کە زۆربەی وڵاتان هەڵسان بە ئەنجامدانی پێکوتە پێیان باش بوو کە هەموو وڵاتان وەربگرن، کە دەیبینن لە ئەفریقا هەندێک وڵات هەنە کە هەر هێشتان پێکوتیان بەدەست نەگەیشتووە، لە هەر یەک لە سێ وڵاتان دەرزی پێکوتیان وەرگرتووە. هێشتا ئیشی زۆر باوە بکرێ پێش ئەوەی کە بکرێ گفتوگۆی لەسەر هەموو کۆمەلگای جیهان بکەین کە دەکرێ هەمووی وەربگرن پێکوتەیان نا، چونکە لە ئێستادا بەپێی ڕێژەکان گونجاو نییە، بەڵام وا هەوڵ دەدرێت زۆر گفتوگۆ لەسەر ئەو مۆزوعانەکرا و لیسنس لە ئیبێ هەوڵی گرنگی پێدانیان وێناو زۆر گفتوگۆ کراوە کە لیسنس ئازاد بکرێ و بۆ ئەوەی ئیپێ مافەکان بەردەست بکە زۆر گرینگە. بەڵام ئەمە یەک مۆزوع لە ناو ئەو کۆمەڵە مۆزوعی، چونکە دەبێت بەردەوام و بەرهێنەر بەردەست بن، چونکە ئەمە مۆزوعێکی بناغێکی گرینگ و گەورەیە. زۆر باشە، بچینە ئاخر مۆزوعی کە لەسەر بەڵگەی پێکوتەی کۆرۆنا چ زانیارێک لەسەر ئەمە هەیە. بەڵێ، بەڵگەی وەرگرتنی کۆرۆنا و بەرەو هەنگاوی پێش بردن دەبین، چونکە لە فینلەندا بەرنامەیەکی کە دەتوانێت لەوێ دەر زانیارییەکانی خۆت کۆ بکەیتەوە سەیری بکەیت کە پێی دەڵێن ئۆماکانتە پیستە فی و بەڵگەیەکیش دەدرێ لەلایانی کەرتی تەندروستیەوە و بەڵگەیەکی تریش لە داهاتوەیشی لەسەر ئەکرێکە بدرێ بۆ بەڵگەی وەرگرتنی ڤاکسینەکان. بەڵگەی پێکوتە دەدرێت کە ئەمە پێکوتەکانی وەرگرتووە، بەڵگێک لە ناوخۆ و بەڵگەیە چیشکە بۆ ئەوروپایە بەو مانایی دەگەینی کە عینەن لە وڵاتانی تر کاتە دەچێتە دەرەوە بەڵگەی لێدانی پێکوتەیە و بەڵگەیەکی تریشکە ئەم تێستەی کردووە، یان بەڵگەیەکی تر کە بۆ سەفەرکردن پێویستە ئەویش عینەن بەردەستە. لە مانجی پێنج بەڵگەیەک وا لە بواریشکردندا بۆ ئەو کەسانی کە پێکوتەیان ئەنجام داوە، هەرچەندە ئەگەر هەموو پێکوتەکان لە ناو بەڵگەکان نیشان نەدا هیچ پێویست بە مشاوەش بوو ناکات، چون دوای زیاتر کە ئیشی لەسەر ئەکرێ لە بەرەو هەنگاوێکی تازەیە بۆ هەموو لایەک، بەڵام ئەبێتە بەڵگەیەک بۆ هاوڵاتیان، چونکە بۆ بەکارهێنان پێویستیانە بێ، یان بۆ ئەوروپا کاتێک سەفەر دەکەی و تەمان بەڵێ بە دڵنیاییەوە هەر وڵاتێک خۆی بڕیار لەسەر یاساکانی هاتنی هاوڵاتیان دەکاتن، بەڵام بەم بەڵگانە ئەتوانن سەفەر بکەن، ئەتوانین بە ئیسراحەت چاوەڕێ بکەین هەتا هاوین بۆ وەرگرتنی بەڵگەکان پەلەیەکی وا لە بەردەستدانە. زۆر سوپاس. باشە، یعنی سیستەمی ئەلەکترۆنی بەرەو پێش دەچێ، ئێوە هیچ جۆرە زانیارێکی تازە زیاتر هەیە کە بتانەوێت پێشکەش بکەن؟ لە ڕاستیە هیچی ترمانیە تەنها توانە و تااقەتان هەبێ، هەرچەندە لە هەنگاوی ژەمە کوتەی یەکەم و دووەم داین، بەڵام بێت توانەتانە بێ.
اما کوتای گفتگو بو زور سپاس پیشوی که کوتای پیبینیم نمتن بیر دخمو اما سبارد با جمع واکسنی سمینار بردوام دبین که لا گفتگوی دهاتو سمینار دهاتو 27:05 که روژی پینشمه ساعت 5 و زور سپاس بو همو تماشاکرانو هابینه چی خوش بو ایوه.